کەواتە هەر کارەساتێک بخولقێت و خوای تەعالا هەر نەکسەیەک بێنێ بەسەرمان، قل هو من عند انفسکم، هەمووی لە نەفسی خۆمانە، کەس گلەیی نەکا لە خوا. وەڵاهی هەرچیەکمان بەسەر بێ هۆکارەکەی خۆمانین. بۆیە زەڕوڕە سوپاسی خوای گەورە بکەین، بگەڕێنەوە بۆ لای خوای تەعالا، ئەم ئایەتانە تەطبیق کەین. خۆمە هەر بۆ بەنی ئیسرائیل نییە و تەواو ئێمە پێوەی دێن و تەواو، نا، بۆ ئێمەشە. بەڵێ ڕاستە خیتابەکە بۆ ئەوانە، بەڵام خیتابەکەش بۆ ئومەتی محەممەدە صلی الله علیه وسلم. ئیتر بۆ لە قورئان باس کراوە کە قورئان بۆ کێ دابەزیە؟ بۆ محەممەد علیه الصلاة والسلام. داواکەم لە خوای پەروەردگار بە ناوە جوانەکانی و سفاتە بەرزەکانی ڕەحم بە حاڵمان بکا و بەختەوەرمان کا و ئەخیری هەموو لایەکمان خێر کا. یا ربی خوایە لێتە پاڕینەوە بە ناوە جوانەکان و سیفاتە بەرزەکان لێمان خۆش بی یا رب العالمین، لە تاوانەکانمان، لە هەڵە و پەڵەمان یا رب العالمین. آمین آمین، والحمد لله رب العالمین، وبارك الله فيكم.